دەڵێن ئاو و ژیان، ئێستا لە سلێمانی ئاو نەماوە و خەریکە ژیانیش لە خەڵک وەردەگرنەوە. جا ڕاستیەکەی من ئەمڕۆ تاوەکو ئێوارە بە بەردەوامی ینی لەسەر خەت بووم هەوڵم داوە بەرپرسانی بەڕێوبەرایەتی ئاوی سلێمانی چواردەور هەروە ئەوانی کە بەرپرسن لەم شارە قسە لەسەر ئاو بکەن هیچ کەسێک ئامادە نەبووە کە قسە لەسەر کەم ئاوی سلێمانی بکە بەڕاستی زیاتر لە هەفتەیەکە خەڵکی سلێمانی خەریکە لە تینوێتیدا دەخنکێ مەبەستەکە چییە؟ خەڵک ئاوی بۆ هەڵناکرێت، هەروەها لە شەمعەکانیش کە پێی دەوتێ شەمعەکان و با تانکەر خەڵک ئاوی دەست ناکەوێت ینی زانیاریمان هەیە تانکەرێک ئاو گەشتوەتە 120 هزار بە 50هزار بە 100 هزار دەستیشت ناکەوێت ئێسا شۆفێری تانکەرەکان ئەسڵەن جوابی هاوڵاتیان نادەنەوە چونکە ناتوانن ئەم هەموو داواکاریە بۆ بردنی ئاو ئەویش لە ڕۆژێکدا ڕەنگە توانای دە کاروان ئاوی هەبێ ئێخۆ ئەم هەموو خەڵکە کە ئێستا بێ ئاوە چۆن ئاوی بۆ ببات و ئای بۆ دابینکە ئەمە دەری دەخات کە بەرپرسانی ئیداری ئەم شارە زۆر بێپلانن ینی بێپلانیەکە چییە؟ کە تۆ پلانی درێژخایەنت نەبوو ئاوا بەم شێوەیەک تووشی شارەکە تووشی کەمئاوی دەبێت ئەم هەموو یەکەی نیشتەجێ بوونەوەم پرۆژانە دروستەکرێ بیر لەوە ناکرێتەوە کە ئایا چۆن ئاویان بۆ دابی نەکرێت لە کاتێکدا بیرلێدان قەدەغەیە ناتوانرێت ئەوانەی کە خاوەنی پرۆژەن بیریش لێبن حکومەتی شەڵێ من ئاوت بۆ دابین ناکەم هیچ یەکێکی نیشتەجێبوونیش لە 4 5 هزار خێزان کەمتری تێدا نییە ئەی ئاویان چۆن دەسەکەوێت ئێستا وتویانە نابێ ئێوەش ئاو لە شەمعەکان بەرن بۆ یەکەی نیشتە جێبوونەکان ئەکەواتێ ئەم خەڵکە بەچی بژی بەڕاستی بەما بۆ دەرەکەوێ کە زۆر بێسەروبەریەکەیە خەڵکی شاری سلێمانی حاڵی شڕە بەدەست کەماویەوە ئێستا بەم گەرمای هاوینە خەڵک نازانێت لە کوێ ئاوی ئاو پەیدا بکە بۆ خواردنەوە بۆ موبەڕیدەکەی کە فێنیکی کاتەوە بەرپرسانی ئەم شارەیش ئامادە نین ینی لە زوومەوە ئاگدار بن لە زوومەوە ئامادە نین کە باسی پلانی خۆیان و گرفتەکە بکەن بەڵام ئامادەن بۆ کەناڵە حیزبیەکان ئامادەن قسە بکەن بۆ ئەمە بەڕاستی گرفتە ئێمەش باسی پلان و باسی کێشەی کەماویەکەی خۆ باسی ڕوخانی شار و حیزبەکان ناکەین بەڕاستی من بەڵام بە خۆشحاڵیەوە ئەمڕۆ دوو میوانم هەیە کاکسان ساراڤان ڕۆژنامەنووس و ژینگە پارێز کە بە خۆشحاڵیەوە میوانمە لە ستۆدیۆ هەروەها بەڕێز دکتۆر مەنسوور سۆهرابی ئەویش بکە پسپۆڕی ئیکۆلۆژی و ژینگە پارێزیە کە لە کۆڵنی ئەڵمانیاوە بە خۆشحاڵیەوە ئەویش لەگەڵمانە بێ کاک دکتۆر جەنابیشتان زۆر بەخێر بێن. سەرەتا من پێم خۆش بوو ئەچمە لای زوومی سلێمانی هۆگر هەڵگورد کە یەکێک لە شەمعەکانی شاری سلێمانیە پێم خۆش بوو بزانم ئایا گرفتی خەڵک لەگەڵ شۆفێری تانکەرەکان و خەڵک بە گشتی لە کۆڵانەکانی سلێمانی چۆنە کە ئێستا چووەتە ئەوێ ڕاستەوخۆ میوانێکیشی لەگەڵە وەری دەگرین هۆگر سڵاوت لێبێ پێم بڵێ ئێستا دۆخی شەمعەکان چۆنە ئایا ئاو هەیە خۆشت دوێنێ بەدواداچوونێکی جوانت کردبوو لەسەر کەم ئاوی شاری سلێمانی ئەمڕۆش ئەگەر پێم بڵێ هەر دۆخی خەڵک بەڕاستی بەدەست کەم ئاویەوە چۆنە فەرموو. ئاراس ببورە سامان سلااوان لەبێت ئەم کاتتان باش هەڵبەتە من ئێستا لە نزیک یەکێک لە شەمعەکانی سەر بە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی لە ڕاستی داوە زیاتر لە پ ڕۆژ و نزیکەی مانگێک دەبێت لە شاری سلێمانی لەگەڵ دانانی ئەو ئامێرە فێنککەرەوانە بە تایبەتیش موبەڕیدە لە نێو ماڵەکاندا توانم بڵێم کە ئاو بەشی هاوڵاتیان ناکات چونکە لە ڕاستیدا گۆڕانکاری کراوە لە لەلایەن بەڕێوەبەراتی ئاوی سلێمانیەوە بەسەر ماڵەکاندا کە لە کاتی دابەشکردنی ئاودا گەڕەکەکان زۆر بێ ئاون و من هەمیشە ژوتومە دەردەدار لە حاڵی زبانی دەرد و حەسرەت تێدەگات لەگەڵ کاک نۆزادا قسەیەکەم لەسەر بابەتی کەماوی کە خۆی تەنکەری پێکان نۆزادەم کاتتان باشە گەر بێت تێرە سپاس دەکەم دۆخەکە چۆنە یعنی ئەوە یەک دوو جارە دێم بۆ لایەوە بەردەوام خۆی گەوڕستان بە. لێرە تەنکەرەکانتان پڕ دەکەن لە ئاو. دۆخی سلێمانی لە کەیەکەوە ئاوایە و کوێن ئەو گەڕەکانەی کە ئاوا بێ ئاون و ئێوە ئاویان بۆ دەبەن؟ بەخێر بێن سەر چاوم زۆر سپاستان ئەکەم وەڵاهی گەڕەکەکان زۆربەی ناو شاری هەموو تیایە وا نزیکەی بۆ مانگێکە چێ ئاوە تۆزێ کەم ئاویە ئیتر لە نازانم پاکردنەوە و شتی خەتی یەکەمە دووەمە شتێکی وا لە ئارایە پاکیەکەنەوە ئیتر گەڕەکەکان زۆربەی تیایەتی بە نسبەت کاک نەوزاد گەڕەکان ئەگەر پێم ئاماژەمان بۆ بکەیت. زەرگەتەیە، بەختیارییە، ڕزگارییە، ئاشتییە، ڕیعایەیە، هەواری تازەیە، توی مەلیکە، مامۆستایانە، سلێمانی تازەیە، ئەمانەی هەموو تیایە. باشە تەنکەری بە چەنە بەنێوە؟ تەنکەرەکان ئەو شوێنانەی سعری بۆ دانراوە 20 هەزارە. یەعنی بە نسبەت بەعزێک ئێستا من ئەمڕۆ زەلام هاتۆتە بەس ئێرە هۆگر پێی وتوێتی بڵێ لە شوێنی کە پێیان وتوم بە ئەفرۆشرێ پەنجا بە زۆر هەزار بە شەست هەزار گرانتر ئەوە یانی وەکو ئێمە ئەوە ئەوەی کە چاودێری لۆگۆدارە لەسەرە یا نا؟ ئەوە ڕەقەمی سەرپێچی لەسەرە یەعنی بە نسبەت سعرەوانەیە ئەوانەی کە لۆگۆی پێوە نیە ئەوە ئازادە بە هەر چەنێکی ئازادە فرۆشێ. ئەو باسی ئەوەت کرد یەعنی تانکەر هەیە ئەیدا بە 60 هەزار و تا 80 هەزار و 100 هەزاریش دەڕوا ئەوانە چین ئەوەنەی ئاگادار بن. ئەوانە لەوانەیە بچن لە شوێنی دوور بێنن ئەوانە لۆگۆی پێوە نیە ئەوە. دا. خانە ئەچن ئەیهێنن بەڵێ ئەوە عەیبی ئێمە هاتەوە. نیە ئەوە لۆگۆی پێوە نیە بەڵام ئەمانەی کە لۆگۆی پێوەیە ئەبێ ئینسان ویژدانی هەبێ ئەمە ڕۆژێکە یەعنی بەڕاستی ئاو هیچ شتێ وەک ئاو نیە کەس دیارە کێشەیەک هەیە لە وێنەکەیە هیوادارم چاکی کەن کاکسات ئەگە پێم بڵێیت من لە پێشەکیەکەی شاوتم بەڕاستی ئێمە ینی لە کاری حکومڕانی و بە تایبەتی ئەگەر چوکی کەینەوە بۆ شارێکی ینی پلانی درێژخایەنمان نییە بەڕاستی ئەمە دەریەخا کە ئێمە پلانی درێژخایەنمان نییە ئێ چۆن ئەکرێ بۆ نمونە لەم ماوەیە کورتەیە خەڵک بەم دۆخا بڕوە کە ئێمە لە وەرزی هاوینیشاین بەداخەوە سەرەتا بێ ئەوە بڵێین هۆکاری ئەم کەم ئاویە ئەگەڕێتەوە بۆ سێ چوار پای گەورە لەوانە گۆڕانی کەش و هەوایە کە ئێمە ئاسانین ڕاستەوخۆ لەسەر ئاستی جیهان کاری تێکردوین دووەمیشیان سیاستی ئاو کە بەداخەوە لە تەجروبەی حکومڕانی سی ساڵە 34 ساڵەیە نەتوانراوە سیاستێکی ئاوی دروست و لەبار ئامادە بکرێت بۆی کە بتوانین پارێزگاری لە سەرچاوە ئاویەکانی ژێر زەوی و سەر زەوی بکەین ئەوەتا وڵاتەکانی دراوسێ بە دەیەها بە سەدەها گەشتۆتە هەزارەها بەنداویان لەسەر سەرچاوە ئاویەکانی سەر زەوی دروست کردووە کە ئێمە بەشێکین بەپێی یاسا بەشێکین لەو ئاوە لە هەمووشی گرنگتر ئەوەیە ئەبێ بڵێین لە ئاستی ناوخۆیە وەبەرهێنان و دەسەڵاتدارانی شارەکان خۆیان هۆکاری ڕاستەوخۆی ئەم بێ ئاویەین کە کە خەڵک دووچاری بۆتەوە. وەکو لە سەرەتا باسم کرد ئیدارەی ئاو زۆر گرنگە ئێمە دنیا پسپۆر و دەستگا و لێپرسرا و لیژنەی ئاویمان هەیە بەڵام بەداخەوە لەم سی ساڵی ڕابردووە بە ئیدارەی ئاو بە شێوەیەکی زۆر زۆر چالاکانە ئیشی لەسەر نەکراوە لەسەرو ئەمانەشەوە دەسەڵاتداران و وەبەرهێنانی شارەکان خۆیان هەڵەسن بە تێکگانی سەرچاوە ئاوێکانمان ئاوی سەرزەوی و ئاوی ژێر زەوی ئێستا نمونەیەکی زۆر زۆر سادە باسکەین وەبەرهێنان بە تایبەتی لە بواری تەلارسازی و ساختمان و شوێنی نیشتەجێبوونە گەورەترین زەربەی یاوە لە هاوڵاتی تاکی کوردی جا ئەگەر لە سلێمانی بێ لە هەولێر بێ لە هەش پارچەیەکی تری ئەم کوردستانە بێ بە نمونە هەموو ئەگەر سلێمانی بە نمونە وەرگین سیرەکەین سلێمانی لە چەند ساڵی لە دوای 2010 یانزەوە سلێمانی بە شێوەیەکی یەکجار پانتر بووە گەورەتر بووە فراوانتر بووە ئەمانە گەشەسەندن نین لە شارا، ئەکرێت هەموو جارێ ئەڵێم ئەمانە فراوانبوونی شارە. جیاوازیەکەی ئەوەیە گەشەسەندن بە پلان ئەکرێت، گەشەسەندن بە تەنسیق و هەماهەنگی ئەکرێت لە بەینی هەموو دام و دەزگاکانی ناو شاردا، بەڵام ئەمانە فراوانبوونە چونکە یەک هەماهەنگی نییە لە نێوان هیچ دەزگایەکی، هیچ فەرمانگەیەکی ناو شار و بەڕێوبردنی ناو شارەکانە چۆن ئێمە لە شاری سلێمانیا لە ئێستاە هزار یەکەی نیشتەجێبوونمان زیایە ئەگەر هەموو کەسێک خاوەنی خانووی خۆی بێ لە ناو شاری سلێمانە هزار خانووی تریش زیادەکرێت و زەویەکانیان تازە بە تازە کە زەوی کەەوە پێوترێ گۆڕانی سیستمی خاکە کە زەوی کشتتوکاڵین سەرچاوەیەکی سەوزایی و ئاویشن بۆ ئێمە بە هەماشەوە ئەوەش زیاد ئاکات تۆ حسابی ئەو کە تا ساڵی 26 150 هزار یەکەی نیشتەجێ بوون لەسەر لەسەر چی لەسەر زەوی کشتتوکاڵ لەسەر سەرچاوە ئاویەکان و زەوی کشتوکاڵی ئاونەوانە بەڵێ چۆن سەیری گۆیژە بکەین بە نمونە گۆیژە هەموو جاریاڵین گۆیژە و شاخەکانی چواردەوری سلێمانی وای لە سلێمانی کردووە پاکژترین ئاوی هەبێت لەم حەوزەیە لەم ئەستێڵەیە لەم دۆڵەیە کە ئێمە تیایا ئەژین بە بۆنەی کۆبوونەوەی ئاوی بارانەوە ئەچێتە ناو ژێرخاکی گۆیژە و ئەزمەڕەوە بۆمان یەتە خوارێت لە ڕێگەی سەرچاوی ئاوی ژێر زەوی بەشێکی وەکو سەر زەوی یەتەوە پێمان بەڵام کارەساتەکە ئەوەیە لێستایە بە شێوەیەکی زۆر درەنگدانە بەربوونەتە گیانی شاخەکانی گۆیژە و زنجیرەکانی شاخی گۆیژە، ئەوەتا وا خەریکە خاپوورەکرێت، تەختەکرێت لەگەڵ زەوییە. ئێ ئەمە گەورەترین زەربەیە، گەورەترین لێدانە لە سەرچاوەی ئاوی ژێر زەویمان، لە سەوزایی سلێمانیمان، لە هەوایەکی پاکژی سلێمانیمان، لە لەو فرە چەشنی و فرە زیندەوەرانەی کە لەگەڵمانا باشە ئەژین. جەنابت وەکو ژینگەپارێزێ، وەکو هاوڵاتییەک تۆ درک بەم مەترسییەکەی کە باسیەکەی، ئەی چۆن بەرپرسانی ئیداری و حکومی ئەم شارە هەست بەمە ناکەن؟ ساڵێک لە درکی پێ ناکەن؟ ساڵێک لەمەو پێش ساڵەهای ساڵە کاری کار لەسەر ژینگە ئەکەم ساڵێک لەمەو پێش لە هەموو کەناڵەکانەوە لەم کەناڵی بەڕێزیشتانە وتمان ساڵێکی تر سلێمانی ئەبێ بە تەنکەر ئاو بکڕێت وەکو هەولێر ئەوە ئێستا هاتە دی. گەورەترین کاریگەری دەروونی کە لە مووچەکەش کاریگەریەکەی خراپترە ئێستا لەسەر هەر تاکێکی شاری سلێمانی تۆ حسابی کە شەونخونی بێخەوی ڕاڕای و قەلەقی لەسەر کەم ئاوی و لەسەر داهاتیشی زیای کردو خەڵک پارەی پێ نییە تۆ بێت ئاو بکڕێ جا ئەوە دواییە سەر لێکەوتەکانی تری زۆر گەورن لێکەوت زۆر باشە جا با من با هۆگر هاتووەتەوە ئا زۆر باشە هۆگر وەڵا ئەگەر ئەو میوانە بەڕێزە بدوێنی بزانین چی ترەڵە لەسەر کێشەی کەماوی و ئەوە خۆی شۆفێری تانکەرە یا هاوڵاتیە ئێ دەوەڵا پێمان بڵێ زان خەڵک چەندێ تەلەفۆنی بۆکە چەند کاروان فریاکە و ناو بگەێنن فەرموو. سامان لە ڕاستە ئەو شۆفێرە تانکەرەی کە کەمێک بەر لە ئێستا قسەی کرد و کێشەیەکمان بۆ دروست بوو ئەو تانکەرەکەی full بوو دوای زیاتر لە دوو کاژمێر چاوەڕێکردنی تر ئەڕوات تانکەرەکەی بر بەڵام لەگەڵ یەکێکی دیکە لەو شۆفێرانی تانکەر قسە دەکەم هەڵبەتە من لە یەکێک لە شەمعەکانی سەر بە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی کاک عەبازم کاتتان باش دۆخەکە چۆنە ئێوە بەردەوام ئاوە بەنە بۆ ماڵان بۆ هاوڵاتیان دۆخەکە چۆنە لای ئێوەمانە؟ وەڵایی چەند شوێنێ ئاوی نییە وەکو زەرگەتە و بەختیاری و ڕعایە و لێ چەند شوێنێکی ناوشار ئاوی نییە. دەمێکە ئەمە وایە ئەم کێشەیە ئەم کەم ئاویە؟ 20 ڕۆژێکە بێ 20 ڕۆژێکە بێ ئاو نییە. باشە ئێوە چۆن ئاوتان دەست دەکەوێ ئاسانە دەستکەوتنی ئاو یان زۆر چاوەڕێکەن؟ وەڵا چاوەڕێکەین دوو سەعاتێک چاوەڕێکەین. ئەی ئەڵێن تەلەفون و شتان زۆر بۆ دێت؟ وەڵا یە تەلەفون زۆر یەت بۆمان. ئیتر ئێمە جاری وا سەریان بۆ دانێین بە پێی سەری خۆی ئاویان بۆ بین. تواناتان هەیە یانی ئاو بەرن بۆ هەموو کەسانی تەلەفونتان بۆ ئەکەن؟ وەڵای بە پێی توانا بۆیان ئەبەین چوار شەمعەی لێیە لێرە ئیتر ئێمە سەریان بۆ دانێین هەیە بەیانیان یەت ئەڵێن بۆ ڕۆژی دوایی سەری بۆ دانێین بۆیە بێن. باشە ئەی ئەوانە چین یانی تەنکەری بۆ نمونە ئەدەن بە 6 هەزار و بە 80 هەزار و تا 100 هەزار دیناریش دەڕوات؟ وەڵا هەیە لە شوێنی درۆ یەنی ئەوانە لەزگە و لەگۆیان پێوە نیە. هۆگر لێی بپرسە ئێستا بزانە ئێمە ئاوی ئەوانەی بۆمان شەمعەکان دیاری کەمی کراوە کردووە یا پانزە نا؟ و بیستە شوێنانەی دەرەوەی شەستی و ناوەوەی شەستی. باشە ئێوە مانان زۆر دێن و ئەڕۆن تانکەر ئاو بارەکەن یانی ئەیبەن بۆ ماڵان کاریگەری خستۆتە سەر ڕێژەی ئاستی ئاوی شەمعەکان؟ وەڵا تەبعەن فەرقی هەیە ئێمە جاران ڕۆژانە دە تەنکەر ئاومان دەستکەوت ئێستا چوار پێنج تەنکەرە دەستەکەوێت. لێرەش ئاو کەمی کرد. کەمکردنەکەی و هەمووی بارەکات خواستی ئاو زۆرە خەڵک ساق تەنکەرەکان هەمووی بارەکات ئەو کاتە وەکو ئێستا نەبوو فەرقی هەبوو. تەنکەری بە چەند ئەبەن کاک عەباس؟ وەڵا ئێمە ئەوانەی بۆمان دیاری کراوە 15000 ئەو شوێنانەی کە دووریشن 20000. لەوە زیاتر ناتوانن؟ لەوە زیاتر ناتوانن بەڵێ. خەڵک هەیە پارەی زیاتری دابێتنێ بەس بۆی بەرن تەنکەری ئاوی بۆ بەرن؟ نەوەڵا هاتووە لەوانەیە دەدی 30000 40000 ئێمە متمانە لە حەقی خۆی زیاتر ناتوانن. باشە بە نمونە من ئەمڕۆ داوای ئاوەکەم تۆ ئەتوانی یەکسەر ئەمڕۆ بۆم بێنی یان ئەبێت سەرەم بۆ بنوسی؟ وەڵایی سەرە بۆ دانێین ئیتر لە کاتی خۆی یەکسەر ڕەقەمی و شتی لێ وەرەگرین و بۆیە بێین. کاتی خۆی کەیە کەی بەرمەکەوێ بۆ نمونە؟ بۆ نمونە ئێمە ئەمڕۆ چوار چوار نەفەرەگرین. وەعد بە چوار کەسەین ئەم ڕێگە چوارەکە تەواو بوو لە عەسرا بێ یان لە کاتی خوینا بێ بۆ ئەویشی ئەبەین یا چەند بکەێتەوە ڕۆژی بەیان. دیکەت داوە بۆ ڕۆژانی ئایندە؟ وەڵایی ئێمە ڕۆژانە وەعد بە پێنج کەس شەش کەسەین. یانی بۆ ڕۆژانی دواتر بۆیان بەرن؟ بۆ ڕۆژانی دوایی چەند نەفەرێک کاکە سەرەی هاوێکسە بۆ ئەوانیش ئاو ئەبەین. ئێوە بە چەندێک ئەم تانکەرە پڕ ئەبێت؟ 4000 لیترە وانیە؟ مە دە دەقە دوانزە دەقەی پێ ئەچێ. ڕۆژی چەند کاروانەکەن؟ پێنج کاروان شەش کاروان بە پێی دوور و نزیکەکەی. شوێنەکان هەیە دوورە هەیە نزیکە فەرقی هەیە. باشە لەشتان ساغ بێت کاک عەباس. ئەتوانن ئێوە قسە بکەن لەسەر دۆخەکە؟ هەفتەیەک بەر لە ئێستا هاتم وتت وەزعەکە خراپە ئێستا چۆنە؟ وەڵایی تۆزێ فەرقی کردوە باشتر بووە. باشتر بووە؟ ئا بەو بۆ شێوەیە. کوێ بەن ئاو ئێوە؟ جا بۆ کوێ نابین وەڵا بۆ هەموو سلێمانیە بین. کوێ زۆر بێ ئاوە؟ وەڵایی هەموو گەڕەکەکان بێ بۆ ئاوە. نمونە ناوم پێ بڵێ. وەڵایی بڵێم کوێ بە قورعان هەمی وەک یەک بێ ئاوە ڕزگاری و بەختیاری و ئەمانە جارێ زۆر بە دەرەجە یەک بێ ئاون. باشە گوێم لە زەنگی تەلەفون هەیە خەڵک تەلەفونتان زۆر بووە؟ ئارە وەڵا تەلەفون زۆر یەت خەڵک وعدت بێ داوە بۆ ڕۆژانی داهاتوو؟ ئارە وەڵا من ئێستا تا سێ ڕۆژتر وعدم ماوە. یانی بۆ نمونە ئەگەر بۆ نمونە من داوای ئاو کەم ئەمڕۆ سێ ڕۆژی دیکە بۆم دێت؟ ئارە وەڵا ئیتر خەڵک هاتووە لە بەیانیەوە هاوڵاتی هاتووە وەعدمان پێیاوە و ئیتر ڕۆژی ئێمە سێ تەنکەر بۆ چوار تەنکەر ئاومان بەرەکەوێ. یانی ئەگەر یەکێک داوای تەنکەر بکا ئەمڕۆ سێ ڕۆژی دات؟ تەقریبەن ئارە ئەبێ سەرەش بنووسێ وەنیە؟ ئارە وەڵا ئەبێ سەرە بنووسێ هەتاکوو سەرە یەت و ئینجا بۆی بەرین ئەنێ نۆرە بڕی بکەین یەن بۆ شەمعەکە بۆمان. باشە سپاس دەکەم لە لەشتان ساغ بێت. خزمەتتاین بەڕێز. دەست خۆش بێ. سامان، ئەمە گوتەی دوو لە ئەو شۆفێری تەنکەرانە بوو. ئەگەر بە کورتی کاتم بەیتی ئەمەوێ یەک شت ئاماژە پێ بدەم. بیڵێ. ژمارەیەک لەو گەڕەکانە پەیوەندییان بە زوومەوە کردووە، بە نموونە گەڕەکی ڕۆژهەڵات، گەڕەکانی چوارچرا، خەبات، یەعنی گەڕەکەکانی هەواری تازە، هەوارە بەرزە. سامان ئەم گەڕەکانەی کە باسم کرد پێنج تاوەکو نۆ، نۆ ڕۆژ، دە ڕۆژ جارێک سەعاتێک، سەعات و نیوێک، دوو سەعات ئاویان بۆ بەردەدرێتەوە. یەعنی دۆخێکی زۆر خراپیان هەیە. کەمێک پەر لە ئێستا هەر لە ناو ئۆتۆمبیلەکە هاتم بۆ ئەم شەمعەیە، پەیوەندییەکم بۆ هات لە گەڕەکی خەبات و وتیان ئەمڕۆ کاژمێرێک ئاومان بۆ بەردراوەتەوە، نیو سەعاتی وەکو خۆی وتی هەر هەوا بوو، یەعنی ئاو ناهاتە ناو تەنکی و شتەکانمانەوە. یعنی قفڵی هینەکەی کردووەتەوە با بڵێین بەلوعەکە ئاوی پیا ناهاو ئەمە زانیاریەکان بوو لای منەوە ئێستا ئەو تەنکەرانەی کە 8هزار لیترن کە شەوی ڕابردووش من لە گەڕەکی ڕۆژهەڵات مقابەلەم کردن و زانیاریم لێوەرگرت لە بێستان سوور و لە کانی پانکە کە بێستان سوور دەکەوێتە قەزای شارەزوور و با بڵێن کانی پانکەش دەکەوێتە قەزای سەیسایق ئەوان لێوە ئاو دێنن تەنکەرێکی هەزار لیتری لە نێوان 6 هەزار بۆ 80 هەزار 100 هەزار مامەڵەی پێوە دەکرێت جا لێرە لە شەمعەکان ئەمە نووسراوە ئەمە بۆ ئەم تەنکەرانەیە کە سەر بە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی بەڵێ بەڵێ. تەنکەری 4000 لیتری ناو شەقامی 60 مەتری 15 هەزار دینار تەنکەری 4000 لیتری دەرەوەی شەقامی 60 مەتری 20 هەزار دینار تەنکەری 8000 لیتری ناو شەقامی 60 مەتری 30 هەزار دینار تەنکەری 8000 لیتری دەرەوەی شەقامی 60 مەتری 40 هەزار دینار. بەڵام خۆ لەم ئەکرێ دۆخە ئەوە سەختەیا چاودێری نییە هاوڵاتیان ئەکرێ بە ناچارن گرانتریش چونکە بەڕاستی بفرۆشرێ کە خەڵک پێویستی پێ بێ ئەوانیش ئەفرۆشرێ بەڵێ. بە گرانتر. بێگومان، بەڵام وەکو خۆیان ئاماژەیان پێکرد زۆر لۆگۆیەک باش. هەیە کە تایبەتە بە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی، هەر ئا. کەسێک بێتوانێت سکاڵا تۆمار بکات، بەڵام دۆخەکە بە جۆرێکە کە هەم زۆربەی کەس زۆری گەڕەکانی ناپەرژێتە سەر سلێمانی هاواریان سکاڵا لێ هەستاوە، ئۆگێر چونکە جا پێنج تۆ ڕۆژ جار. تۆ هەر ئەوت ئەگەر من پێو بڵێم کەی ئاوم بۆ یەنی کەی یەنی هەستەکەم ئێوەش کێشەی کەماویتان هەیە بەخوا لە ماڵەوە. تا ڕادەیەک باشترین، بەڵام من ویستم نمونەیەک بێنمەوە بۆ هەر هاوڵاتیەکی ئەم سلێمانیە بزانم کە ئەمڕۆ تەلەفۆن بکات کەی ئاوی بۆ دێت ئەوانەی کە دەسەکانت لەسەر خۆش ڕۆژ بێ دەگرن. هەر بژی عەزێت مانای دەست خۆش بێ ئەچمە لای کاک دکتۆر مەنسوور سۆهرابی کاک دکتۆر بەڕاستی من ویستم بە تەواوەتی ینی دۆخەکە بزانیت بۆیە درەنگتر هاتمە لای جەنابت ببوورە بەڵام ئەمە دۆخی ینی شاری سلێمانی و خەڵکە ئەکرێ یانی ئێمە بۆ ڕووبەڕووی ئەم کەماوەیە بینەوە ڕەنگە سا جەنابت بە من بڵێی ئەمە لە هەموو دونیایە ئەم کێشە ڕوو ئەیا بەڵام تا ئەو ڕاددەی کە ئێستا خەڵک بە تانکەریش دەسی ناکەوێ هەست ناکەی جۆرێک لە بێ پلانی حکومەتی تێدایە ئەم دۆخە؟ پێشەکی سڵاو و ڕێزم هەیە بۆ ئێوە و میوانی بەرنامەکەتان و زۆر هەموو سپاس. بینەرانی خۆشەویستان. دەزانی کێشەی ئاو بە تایبەتی لە ئەو ناوچەیەدا و لە کوردستاندا کێشەیەکی یەکجار زۆرە و زۆریش قوڵە و زیاتریش دەبێت. چەندین هۆکاری هەیە. هۆکاری سەرەکیەکەی دەگەڕێتەوە سەر مەسەلەی دەخلی ئاوەکەی تۆ، یانی تۆ چەندت ئاو هەیە، سەرچاوە ئاوی تۆ چۆنە؟ کاتێک چاو لە سەرچاوە ئاویەکان دەکەین بەشی زۆری ئاوەکان لە دەرەوەوە دێ لە ئێران و لە تورکیەوە بۆ هەرێمی کوردستان. لە ئێران و لە تورکیە ئەو سیاسەتەی کە بەڕێوەی دەبەن بەو ئاوانەی کە دەچێتە دەرەوە حاکمیەتی موتڵەقی سەرزەمینی ئیعمال دەکەن یانی لەوێ جۆرێک لەگەڵ ئەوە معامەلە دەکەن کە ئەوە هەر ئی خۆیانە و هەر چۆنێکی پێیان خۆش بێ وای لەگەڵ دەکەن بۆ نمونە لەسەر زێی بچووک بە هەر چەند کیلۆمیتر یەک دانە بەنداو لێدراوە بەنداوی کانیسێو کە زەبەلاحە بەنداوی دیکە زۆر لەسەر سیروان هەروەتر لەو بەرەوە کە ئاوەکان گڵ دەدەنەوە ناهێڵن بێ بۆ ناو مەسیری تەبیعی خۆی بڕوا لە تورکیەش ئاماژە کراوە زۆر جار کە پڕۆژەی زۆر یعنی دەدانە پڕۆژەی زۆر زەبەلاحی هەیە کە یەکێک لەوان داپە و یەکێک لەوان گاپە کە ئەو دوانە زۆر پڕۆژەی سەیر و سەمەرەی تێدایە لە باری ئاوەوە کە بە تایبەتی پڕۆژەی گاپ کە دەزانینەوە سەدی ئاتاتورک و سەدی ئیلیسۆ ئەوانەی لەسەرە کە لەسەر دیزلۆ فڕاتە بە جۆرێک کە ناهێڵێ ئاوەکە چ بۆ سووریە چ بۆ عێراق بێ کەواتە تۆ ئاوێکی کە لە دەرەوە بۆت دێ کەمە لە ناوچەیەکیش هەڵکەوتووی کە گەرمە نیوە ئیشکە و دابارین کەمە و بە پێی وەی کە ئەو میوانە بەڕێزەش ئیشارەی پێ کرد کەش و هەوا گۆڕانکاری بەسەردا هاتووە دابارینەکانیش کەم بۆتەوە کەواتە تۆ دەبێ بۆ ئەو دۆخە بەڕێوەبەریت هەبێت ئەوەی کە دەدیترێ لە هەرێمی کوردستان چ لە هەولێر چ لە سلیمانی جۆرێک بەڕێوەبەری خۆیانە لە ڕووی ڕوانگەی فکری خۆیان بێ بێ ئەوەی کە چاو لە دۆخەکە بکەن و بارودۆخێکی کە تێیدا هەن هەڵیسەنگێنن کە ئێمە چۆنە وەزعەکەمان یعنی بۆ نمونە ئێستا باز لە سلێمانی دەکردرێ سلێمانی خەڵ حەشیمەتێکی زۆری هەیە خەڵکێکی زۆری تێدا دەژی و دەی باشە تۆ چۆن بەڕێوەبەری وڵاتەکەت وا بۆ کە هەموو خەڵک ڕوو لە سلێمانی بکەنەوی لەو ناوچەیە بۆچی ئەو خزمەتگوزاریانەی کە بۆ نمونە لە سلێمانی هەیە لە شارۆچکەکاندا نییە بۆچی خەڵکانێک ناتوانن بە مورتاحی لە دەوروبەری سلیمانی لە شارە بچکۆکاندا بژین، مەجبورن بۆ کار بۆ بۆوەی کە بتوانن دەرفەتێکیان بۆ بڕەخسێ بێن بۆ سلیمانی یا بچن بۆ هەولێر. خۆی ئەوە وا دەکا کە شتێک هەیە پێی دەڵێن water footprint یانی ئەوەی کە جێپێی ئاو جێپێی ئاو دەچێتە سەر یانی ئەتۆ مەسرەفت زۆر دەبێ هەر وەکو ئەو بەڕێزەش ئاماژەی پێکرد کاتێک کە تۆ باڵەخانەیەک ساز دەخەی ئاوێکی زۆری پێویستە هەر بۆ سازکردنی دواتر ئەتۆ مەجبوری ئەو حەشیمەتەی دێتێ بە ئاوی بۆ دابین بکەی دابینکردنی ئاوەکە تووشی زەحمەتە لەلایەکی دیکەشەوە مەسرەفی ئاوەکە یعنی ئەو جۆرەی کە دەبێ بە دروستی کردێت لەو ناوچەیدا بەگشتی هەم لە ئێران هەم لە عێراق هەم لە تورکیا بە شێوەیەکی زانستی مەسرەف ناکردرێت زۆرترین سیاسەتەکانی ئاو لە هەموو ئەو ناوچەیەدا کاک دکتۆر تۆ ئەتەوێت بڵێی ئێمەش دەست بە ئاوە ناگرین یانی ئیسرافی ئاو زیاد دەکەین وەکو خەڵکەکەش بەڕاستی بەڵێ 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 مەبەستم ئەوەیە کە ڕیسایکلینیشمان نییە بۆ ئاو یانی تەنانەت لە غەسلەکانە لە ئۆتۆمبێل شۆردنا دوای ئەو ئاوە ڕوا و هیچیش پاک ناکرێتەوە بەکار نایەتەوە ئافەرین مەبەستی من هەر ئەوە بوو کە لێرەدا تۆ بەڕێوەبەرێکەت لەسەر دابینکردنە لە لەسەر چۆنیەتی بەکارهێنان بەڵێ بەڵێ یعنی ئێمە دروست بەکارهێنانمان نییە و خەڵکان مەسەلەن بۆ نمونە من ئاماری بەڕاستی ناوچەی هەرێمی کوردستان نازانم بەڵام لە بۆ نمونە لە شاری تاران لە 24 کاتژمێردا یەک تاکە کەس بە گشتی ئاوێکی کە لە تاران مەسرەف دەکردرێ لە 24 کاتژمێردا ئەوە هاتوون یەکیان داوەتەوە مامناوەندی هەر کەسێک 300 لیتر ئاوی مەسرەفە یعنی تۆ تەسەور بکە مەبەست بۆ شەک گشتیە ها مەبەست هەرەوە نییە کەسێک 300 لیتر ئاو بخواتەوە بۆ نمونە بۆ ماشێن شتن بۆ ئاوداشتنەکانی سەرجادە و خیابان و دار و درەخت و شتن و ئاو خواردنەوە هەموو بەڵام لە وڵاتێکی وەکو ئەڵمان چاو لێ بکە هەر ئەو جێیەی کە ئێمە لێی دەژین سێ بەرابەری ئەوێ دابارینی هەیە باشە پلەی گەرمایەکەشی لە خوارترە کەواتە سێ قاتیش کەمتر هەڵماوی هەیە یعنی سەرچاوە ئاویەکانی یەکجار زۆرە بەڵام خەڵکەکەی 130 لیتر مەسرەفی ئاوی هەیە یعنی ئەوە بە درێژخایان بەڕێوەبەریی بۆ دیاری کراوە فێرکاری بۆ کراوە پلانی بۆ داڕێژراوە. کە مەسرەفی ئاوەکە کەم بێتەوە مەسەلەیەک دواتر وەکو ئێوە ئاماژەتان پێکرد کاتێک کە تۆ لە وڵاتێکدا دەژی کە ئاوەکەت ئاوێکی تەواو نییە حەشیمەتەکەت دەبێت کۆنتڕۆڵ بکەیت، دەبێت لە ئاوە پیسەکان بپاڵێوێەوە، دیسان بتوانی کەڵکیان لێ وەربگرێەوە، کشتوکاڵێکەی تۆ دەبێت مۆدێرن بکەیت، بە ڕۆژی بکەیت کە ئاوێکی زۆر کەمتر مەسرەف بکا، لە ئەو کارواش و لەو جێگایانەی کە ماشێنەکان دەشۆن دەبێت ئاوی کەمتر مەسرەف بکردرێ، یانی دەبێت هەموو داڕاشتنی بۆ بکردرێ، پلانی بۆ دابین بکردرێ بۆ ئەوەی کە خەڵکەکە بۆ ئاوی خواردنەوە تووشی کێشە و موشکیل نەبن. زۆر باشە، گەڕێم بەڵام وەلات کاک دکتۆر. ئەگەڕێمەوە لات با ڕێی کاکسانی شۆرگرم بەڕاستی قسەی باشت کرد جەنابەت یعنی کاکسان ئەوەی کە کاک دکتۆر باسی کرد یەکێک لەو شتانە ئێمە ئاو بەکار نانینەوە بەڕاستی ئەو هەموو ئاوە زۆرە ئەڕوا ماوەیەک من خۆمەر بە دوواداچوونم کرد بوا بڕیار بوو بەڕاستی فلتەر بکرێتەوە ئەو ئاوەی کە لە ناو بۆ سیارە شۆردن کە پێوترێ غەسل ئەم ئاوە بەکار بێتەوە بەڵام هیچ چاودێریەک نەبوو ئێستا هەر وەکو خۆی ڕۆ هیچ تاوەکو ئێستا ئێمە ئاو زۆرەی بۆ نوە دوکانیشمان هەیە دوو خەتی ئاومان هەیە تازە ئەڵێ بە قەرارە خەتێکی کە زیاد کەین ئەی بۆ زیاد نەکرا بەڕاستی ئەگەر تاالقێکش لەسە قسەکانی کاک دکتۆرەیە فەرموو. ئێستا گەر بمانێ دەست بخەینە سەر کێشەکان بەڵێ ئەوەی کە دکتۆر باسێکات یەکێک لەوانە زیادەڕۆیی کردنە لە بەکارهێنانی ئاوە لە ڕووی کللتوریەوە لە ڕووی پێشینەمانەوە بەڵێ ئیسرافێکی گەورە ئەکرێت بەڵام بە تەسەوری من کێشە گەورەکە ئەمە نییە کێشە گەورەکە ناعەدالەتیە، نادادپەروەری ژینگەییە یا یا بڵێین نادادپەروەری لە بواری ئاوە. نمونەکانی پێ ئێستا باسی ئەوەمان کرد ڕێژەیەکی زۆری وەبەرهێنانمان هەیە ژێرخانێکی زۆری ئاومان لە کیسەچێت باشە بە بۆنەی ئەم بیناسازیانەی کە هەیە ئێستا سەرەرای ئەمەش لە ناو شاری سلێمانیا وا خەریکە پەلاماری سەرچاوی ئاوی ترەیرێ و بە تەواتی وشکەکرێ ئەویش ناوچەی سەرچنارە کە ئەمەتانەی هەبوو لەسەر ئەوەی سەرچنا کە گوایە لەسەروی ئەوە سیتیەک دروستەکرێ نەک کراوە بە چوار پێنج زۆنی گەورەوە ئەمانە هەمووی دیسانەوە ئەکرێتەوە بە شوێنی نیشتەجێبوون بە ناوی شوێنی گەشتیارییەوە ئەکرێ بە شوێنی تاوەری گەورەی نیشتەجێبوون و ئەمە لە کوێ لەسەر خەزێنەکە لەسەر گەنجینەی ئاوی سەرچنار کە بەداخەوە ئەمەش کێشەیە ئێمە ئازانین بەپێی ئەو بۆچوونەی بەرێوبەری ئاو کە سەرچنار ئێستا لە سا هەشتا کەمی کردووە ئەمەش کێشەیەکی ترە چونکە ئێستا شارێکی وەکو سلێمانی ئێمە اعتیمادمان لەسەر دوو سەرچاوەیە دوکان و سلێمانی باشە ئێستا ئەگەر سەرچناریشمان لە کیس چێ لە سا سی و حوتەکەی کە جاران دابینە کرد ئەویشمان نامێنێ کەواتە کێشەکە لە چیایە لە ناعەدالەتیە نادادپەروەری بڵین ژینگەیی یا بەدەست کەوتنی ئاوایە چۆن سەیریکەین هەر یەکێک لەم ستیانە ئەوانەی کە پەلا سیتیەکان کە دروست دەکرێن بەپێی یاسا دوای ئەوەی کە لە سا پەنجای بیناکان تەواو بوو بۆیان هەیە یەک دوو سێ بیر یا بە حەجمی ستێکە سێ بیر هەڵکەنی بەڵام ئەمانە دەستیان نەکردووە بە بیناسازی و تەلارسازیەکەی خۆیان یەکسەر لە پشتی پەردەوە لە ژمارەی ستانداردی خۆی تێپەڕی کردووە یەکی پێ شش بیری 400 مەتری 500 مەتری هەڵکەنوە خۆی گوایە ناشێڵن ینی لە سیتەکانە بیر لێ بدرێ نه بەردەوامە ئەمە بەردەوامە نمونەمان زۆرە ئەمە یەکێکە لەو ناعەدالەتیانەی کە خەڵکی شارەکانی هەرێم ڕوبەڕوویە بێتەوە تۆ لەسەر حسابی مڵکی گشتی و کەرتی گشتی ئاوی خەڵکی تۆچی ئەم ستیانە قوتەکەیتەوە دروستیانەکەیت و ئاوەکەش لەکوێ پارەداتەکەش بۆ گیرفانی چەند کەسێک چەند کەسێک ئەوەش یەکێکە لە کێشەکان بە نمونە باسی شەمعەکانە کرا شەمعە ئەو سەرچاوە ئاویانەی کە لە ژێر زەویەوە ئەبێ بەتەوە سەرچاوی ئاوی سەر زەوی و بۆ پێداویستی باشە هەنێ لەو شەمعانەمان هەیە کە پێشتر مانگێ لەمەو پێش لە میدیاکانە باسمان کردکە ئەم شەمعانە لە ڕێگەی وەبەرهێنانەکە وەبەرهێنەرەکانەوە لە ڕێگەی دەسەڵاتداران و ئەوانەی کە کاری تەلارسازی و بینازازیەکەن داگیر کراون کە ئەمانە موڵکی خەڵکن ئەوە تا ئێستا ئێمە لە ئێستاە پێویستمان پێێتی باشە داگیر کراوە ستی فڵان کۆمپانیای فڵان چووە ئەم شەمعەی بۆ خۆی داگیر کردووە و تەنکەرەکانی خۆیان بۆیان هەیە ئەم ئەم ئاوە بگوێزنەوە بۆ مەسلەی تەلارسازی ئەجا وەکوتم تەلارسازی وەکو دکتۆریش باسی کرد هەر 200 مەترێت. دروستکردنی 200 مەتر بینا 57000 لیتر تەوێت. باشە لە ئێستایا ئەم هەموو تەلارسازی و ئەم هەموو تێگانی سیستمی خاک و ئاوی ژێرزەوی لە پێناوی چیا یعنی کە ئەمانە ناعەدالەتە گەورەکەی دروست کردووە. سەرەڕای ئەوە ئەوەی کە لە ساڵی 2010 دا چەند بیرێک بۆ کاتی ئێمەرجنسی و لە ناکاوە دروست کراوە تاوەکو ئێستا لە بەرۆی کە نەعادالەتەکە لەوایە بودجەیەک نییە بۆ ڕووبەڕووبوونەوەی وشکەساڵی بۆ ڕووبەڕووبوونەوەی کەم ئاوی ئەگەر هەش بێت تاوەکو ئێستا بودجەکە بەشی هیچ شتێکی نەکردووە بڕوا ناکەم هەبێت چونکە ئێستا ئەزانین ئێمە لە شاری سلێمانیا مەسەلەن بڕی 14 بیرمان هەیە لە ساڵ 2010 هەڵکەنراوە بۆ کاتی ئێمرجنسی ئێستا دوو بیریان ئیشەکات ئەویش ئەگەر ئەم بیرانە ئیش بکرێن ئەتوانێت 3000 متر مربع ئاو دابین کات ئەمە بە دڵنیاییەوە کاری ڕۆژانەی چەند گەڕەکێکی زۆری شاری سلێمانی بڵێن ئاوەکە فراهەمەکات تەواو یعنی سیرەکەی ناعەدالەتیەکە ئەمە نە گەورەیە لەم سنووری خۆمانە کەواتە بۆیە وەک لە سەرەتا دانەوەی ئاویشمان نییە کاکسان پلانی ئاومان لەو ئێستا خۆتەزانی بە زستانە ئەم چەمی قلیاسان بەڵێ چەنی ئاوی تایە ئێکەی تر تاوە ڕوا و هیچ ئیسفادێکی ئەمەش لە غیابی بەنداومان نییە. لە غیابی ئیدارەی ئاو و سیاسەتی ئاوی لۆکەڵایە لەبەرئەوەی منش من پێم سەیرە تاوەکو ئێستا سی و چەند ساڵی حوکمڕانیمان بیر لەوە نەکراوەتەوە چۆن مامەڵە بەس لەگەڵ بیر لە ئاوە کرد. نەوت کراوەتەوە تا ئێستا. بەس بیر لەوە کراوەتەوە ناڵم کێشەکان کێشەکان ئێستا زۆر زۆر گەورەیە لەسەر شانی هاوڵاتی بەڕاستی ئەو ڕاڕای و قەلەقی و نەهامەتی بۆ خەڵکی شاری سلێمانی دروستوە ئێستا سلێمانی لە حاڵەتێکی زۆر هیستریا ژین لەبەر بێ ئاویەکە ئاو وەکو شتێکی تر نییە یعنی خۆراک و ئاو دوو دووشتی زۆر زۆر سەرەکین یعنی ئەو ئاوەدانە وا خەریکە ئاوەدانەکەمان نامێنێت بەڕاستی لەبەرەوەی کە ئاو ئەوە تا هەرچی شاری سلێمانیا باسی ئاوەکات بووە بە کێشەیەکی گەورەتر کە خەڵکەکە شەو و ڕۆژ ئەوە نیە باسێکاتەوە و کێشەی باسی هەولێرە کرا ئێستا هەولێر خەریکە بەهۆی ئەو پرۆژەوە خەریکە کۆمەڵێ ینی گەڕک باشە کێشەی کەماوەکان بۆ چارەسەر بووە بەس خەریکە سایەخەی بەرۆکی ئێمە کاک سامان ناعەدالەتەکە بەس لە هەولێر لە سلێمانی نیە لە هەولێریش زۆر زۆرە ئەگەر سەردانی گەڕەکە هەژارەکان بکەن ئەو کاتە تێگەن کە ناعەدالەتەکە چەند گەورەیە یعنی ئەجا شتێکی زۆر گەورەتریشمان هەیە ئێمە لە ئێستاە خۆتان نەزانن ڕێزەڤواری دوکان یا ئەو شوێنە گەنجینەی ئاوی دوکان ئێمە حە ملیار لیتر ئاومان هەبوو باشە ئێستا یەک ملیاری ماوەتەوە بە بۆنەی پرۆژەی بەنداوەکانی ڕۆژهەڵات لە ئێرانەوە کەمبارانیەوە ئەمە ئەمە کێشەیەکی ترە بەڵام پرسیارێکی زۆر جەوهریەتە بەردەمان ئایا ئەو ئاوەی کە ئێستا بەدەستمانەگات لە دوکانەوە شیاوە بۆ خواردنەوە ئەگەر و شیاو نییە و یا پاڵێورێ و هیچ گرفتێکی نییە. لە ڕووی بەکتریاوە، لە ڕووی پاکردنەوەی بەکتریا و بڵێین بایلۆجی ئاوەکە ڕەنگە ئێستا باش بێت، بەس لە ڕووی مادە قورسەکان و لە ڕووی کیمیاییەوە کە تاوەکو ئێستا حکوومەتی هەرێم گوێی خۆی لێ خافڵ کردووە. بۆچی؟ لەبەرئەوەی ئاوی زێرابەکان ئەچێتەوە ناو دوکان؟ ئەوە ئەوە هۆکارێکە، بەڵام هۆکارەکەشی چییە؟ هەموو جارێک ئەڵێم مێژووی سەدێک کە دروست دەکرێت 25 ساڵ 50 ساڵ بڕەکات لە دوایەوە تۆ پێویستە بە ئیدارەدانی ئەم سەدە هەیە بۆچی مادە قورسەکان مادە کیمیایەکان تایە کەڵەکە ئەبن لەبەرەوەی کە لیتەیەکی زۆر یەتە ناو بەنداوەکەمانەوە حوزەکەمانەوە لە دوکان لیتەیەکی زۆریە مادە قورسەکان کە مادە قورسەکان هۆکاری گەورەی نەخۆشە شێرپەنجەیەکانن نەزۆکی و چەند نەخۆشیەکی گەورەی درێژخایەنی تر ئایا بۆ کەس پرسیار لەمە ناکات چونکە ئەمە ئەگەر ئەو پرسیارە بوروژێن بیخەینە بەردەمی خەڵکەوە خەڵکەکە زیاتر قەلەق و ڕاڕا ئەبێ بەڵام لە دواجار ئەمە پابندە بە تەندروستی خەڵکەوە تاکی سام ئاوەی کە یەت شیاوە بۆ خواردنەوە لە ڕووی کیمیاییەوە نەخێر لە ڕووی کیمیاییەوە خەڵک ئێستا تێناگە کاک سان کیمیایی چییە لە ڕووی لە ڕووی ئەو مادە قورسە هەنێ مادەی قورس هەیە ڕەساس و ئەمانە وەکو وتم. بەنداو 25 ئەگە ساڵ. بیخوا چی لێ بۆ نموونە وەکو وتم کاریگەریەکانی لە کێشەی تەندروستی؟ کێشەی کێشەی تەندروستی ڕاستەوخۆ پابەندە بە نەخۆشی نەزۆکیە وەکو ئەوانەی کە ئێستا لە لە خلیجی ئەوەی کە پێوترێ خلیجی عەرەبی و بەڵێ ئەو بەڵێ. وڵاتانەی کە کوەیت و ئەمانە پێوەی ئەناڵێنن مەسەلەی بوونی سەرەتان یا شێرپەنجێ نەزۆکی هەموو ئەو نەخۆش نەخۆشیانەی تر کە لە ئاوەوە لە ڕێگەی مادە ماوەی خەڵک کیمیایەکان زۆر بە لێشاو تووشی ڕشانە و سکچون و شتە بوو من وتم تەسەور مەکرد ئەوە بێ ئاوەکە بێ زۆر بێ چکا و کاریگەری هەیە کە تۆ ئێستا ڕۆژانەی خۆیتەوە. ئێستا باسی ئەوە ئەکەین کاک سامان لە سلێمانیە هەفتەی 3000 کەیسی سکچوونمان هەیە بەڵێ بەڵێ. ئەمیش چییە ئەویش لایەنێکی ترە بە بۆنەی پیسی ئاوەکانمانەوە بەڵام چونکە میدیا تەرکیز ناکاتە سەر ئەوەوە نا نا ئەوە نییە هەر لە خەڵک پەتایەکە و بە- ئەو بە دکتۆر بە ناوی واڵێ. پەتاوە بەڵام نازانن سەرچاوە ئاویەکانی ئێمە ڕۆژانە چەند پیستر ئەبێت یعنی ئەوەتە لەلایەکەوە بنبڕێکەین لەلایەکەوە پیسێکەین لەلایەکەوە ناعەدالەتیەکەین لە بینی گەڕەکێک و گەڕەکێکی هەژار نشینە یعنی ئەمە هەمووی کێشەیە. دەست خۆش بێ کاک دکتۆر مەنسوور یعنی جەنابت ڕەنگە باش بزانی جەنابت لە ئەڵمانیا ژیت بەڕاستی پلانی ینی حکومەت پلانێکی درێژخایەنە هەمومان گوێبیسەوە بین لە ساڵانی داهاتوە هەموو جیهان تووشی قەیرانی ئاوە بێ بەتایبەتی لە عێراق ئێ مەعقول نییە حکومەتی هەرێمی کوردستان ئەوەنەی بیر لە نەوت و لە باڵەخانە و سیتی دروستکردن نەکاتەوە بیر لە ئاو ناکاتەوە کە چۆن کێشەی ئاو چارەسەر کات و ئاو دابین کا بۆ خەڵکەکەی یعنی ساڵی پار ئێمە بە هەزاران راپۆرت و ریپۆرتاژمان کردووە لەسەر گەڕەکەکانی هەولێر کە ئاویان کەمی ئاویان هەیە ئاویان دەست ناکەوێ ئەوە تا ئەم ساڵیش سلێمانی بە هەمان شێوە ئێ خۆم چیرۆکە بەردەوام دووبارە ئەبێتەوە ئێ ئەتوانین خوا با بسێت خوا بۆز ئەشتوانین ئەمە خەتاکە بخەینە ئەستۆیەوە بڵێن وەڵا دێ ئەم ساڵ باران کەم باریۆ وشکە ساڵی بووە ئێ تۆ حکومەتێ بەرگەی ساڵێک کەم بارانی نەگرێت خۆی دەڕاستیدا مەسلەی کەمبارانی و ئەوە وەلا بنێن بەخاتری ئەوەی کە ئەو ناوچەیە ناوچەیەکی ئیشکە ینی لە مێژووی خۆیدا ناوچەیەکی قەت پڕ ئاو نەبوو خۆ ڕاستە بەڕێوەبەریەکە دەبێ هاوتەریب بێ دەگەڵ ئەو شەرایتێک کە لەوێ هەیە ئەو گەشانەی کە ئێوە و میوانی بەڕێزتان باسی کرد هەموو نیشان دەدا کە لەوێ گەشەیەکی ناسەقامگیر هەیە و ئەو گەشەیە کە لە دنیادا باسی دەکردرێ sustainable development ە ئەساسەن لەبەرچاو نەگیراوە یعنی پرۆژەی landscape نییە یعنی بەپێی توانای ئێکۆلۆژیک نەهاتوون گەشە پلانی بۆ دابنێن کەواتە لەو حاڵەتانەدا تووشی کێشە دەبی و حتمما کێشەی گەورەتریش دێتە ئاراوە کاتێک ئەتۆ دێنی بەردەوام شارەکەت گەورە دەکەیەوە گەورە دەکەیەوە بێ لە بەرچاوگرتنی و توانایانە وەکو میوانەکەشتان ئاماژەی پێکرد کە بیر لێ دەدرێت لە زۆر شۆندا خودی ئەو بیرانە لە داهاتوودا کێشەی گەورە ساز دەکەن هەو کێشەی کە ئێران هێستا تووشی بوو بۆ نمونە شاری ئیسفهان کە یەکێک لە شارە موهیمەکانی ئێرانە و لەباری گەشتیاریەوە یەکجار زۆر گرینگە و ئاسەوار و شۆنەواری مێژوویی زۆری تێدا هەیە خەریکە لە ناو دەچێت بە خاتری ئەوەی کە خاکەکەی هەموو خەریکە ڕۆ دەچێت دەچێتە خوارێ لەبەر ئەوەی کە ئاوەکانی بن عەرزیان هەموو کێشاوەتە دەرێ ئێستا ئەوەی کە لە سلێمانی باسی دەکردرێ و ئێوە ئاماژەتان پێکرد داهاتوویەکە بە ئێمە نیشان دەدا کە زۆربەی زۆری ئەو ناوچانەی کە وا بیری لێدراوە ڕۆچوونێکی زۆریشی تێدا دەبێ و ڕەنگە ماڵەکان و جادەکان و هەمووی هەر بچنە خوارێ و ئیتر نەتوانی ژیانیشی تێدا بکەی یا بیابانی لێ خۆ کاک دکتۆر بەشێکی زۆری بیرەکانی شوشکی کردووە گرفتەکە ئەوەیە. دەزانی بیر بیر کە تۆ ورودی هەیە یعنی دەخلێک هەیە ئاوێک هەیە دابارین هەیە دابارینەکەی تۆ وەکو کوتم هاوتەریب لەگەڵ گەشەکەت نییە لێوێ چ دەکەی بە ئاوێکی زۆری لێ دەچێشی بەڵام ئەو ئاوە نایەتەوە جێگای کاتێک کە نایەتەوە جێگای لە خوارەوە کە ئاوی تێدایە بۆشایی ساز دەبێ یعنی ئەو جێگایەی کە ئاوی تێدا بوو ئاوەکەی تێدا نەماوە خۆڵەکە لەسەر ڕادەچێتە خوارێ و لە خوارەوە جێگا خاڵی ئاوەکەی بە خۆڵ پڕ دەبێتەوە ئەوجار سەری تۆ ڕۆدەچێت و تووشی کێشەی گەورە دەبی جا بۆیە من پێم وایە کە دەبێ حکوومەتی هەرێمی کوردستان هەم لە هەولێر هەم لە ئەو بەشەی کە لە سلێمانی حکوومەت دەکا دەبێ بە جددی ئاوڕ بە پرسی ژینگە و بە پلانداڕشتنێکی دروست بکەن بەپێی توانای ئێکۆلۆژیکی ئەو وڵاتە، ئەگەر ئەوە نەکەن داهاتوویەکی وەکو سۆمالی دەبێ، داهاتوویەکی وەکو جێگایەکی کە هەمووی دەبێتە بیابان و خەڵکەکە مەجبوور دەبێ ئەوجار لەبەر خاتری ژینگە کۆچ بکا، یانی تێک دەچێ وڵاتەکە. ئەو بەڕێزە ئاماژەی بە ئاو و کەیفیەتی ئاوەکەشەوە کرد، کاتێک کە تۆ ئاوی خواردنەوە مافی مرۆڤە لە ساڵی 2009 وە وەکو مافی مرۆڤ دابین کراوە یەعنی حکومەتەکان موەزەفن لەوەی کە ئاوی خواردنەوەیەکی سالم دابین بکەن دەی کە تۆ ئاوێکی خواردنەوەی کە بەپێی وەی کە دەڵێ ئاوەکە نیە خەڵکەکە جۆ نادەنێ کە کەیفیەتەکەی چییە ئەو ئاویان دەدەی کە لە ئەساسدا سەمە خۆی دەبێت ژەهرە خۆی دەبێتە کێشەیەکی گەورە بۆ داهاتوو کەواتە دەبێت پلانێکی زۆر دابنرێ ئاوەکان دەبێت پاڵاوترێ دەبێت سەرچاوەکان بیرەکان دەبێت هەموو ئەوانە لەبەرچاو بگیرێ دەنا شتێک بە نێوی کوردستان و هەرێمی کوردستان لە داهاتوودا نامێنێ. زۆر زۆر باشە کاک دکتۆر دەست خۆش بێ باشە کاک سان ئێمە گرفتەکانمان بەڕاستی باس کرد ئەمانە هەمووی گرفتن تازە بەرۆکی گرتووین چارەسەر چییە؟ یانی بۆ ڕزگاربوون لەم قەیرانە با ئێمە لە بری حکومەتیش پلاندانین ئەبێت چی بکەین؟ وەک وتم هەموو جارێکی شەڵم دەست بەجێ ڕاوەستانی هەموو پرۆژەی بیناسازیانی کە هەیە دەزەڵخوا و پارەی تیا ڕناوەست ئێوەڵە داهاتێکی خەیاڵیە کاکە ئێمە ئێمە وەکو زووم ئێوەمانە چیمان نەکرد بۆ ئەوەی کە ئەو پرۆژەی شاخی گۆیژە ڕاوەسێ کە لەلایەن قەیوانەوە جێبەجێکە ئێوەستا ئەبێتە هۆی تێکدانی ژینگەکەی و چزانم شاخی گۆیژە. خۆی گرنگە هاوڵاتی لە ڕێگەی ئەم مینبەرە میدیاییانەوە وشیار بێتەوە کە ئەمە کێشەیەکە ئێمە ساڵێکە باسی گۆیژە ئەکەین ئەمە دەرەنجامەکەیەتی ئەمڕۆی بینن ئەبێ هەموو تاکێک یەکێک گوێی لە تۆ بێ ئەڵێ باشە گۆیژە حەقی چییە بە ئاوە؟ وەکو وتمان سلێمانی بە بۆنەی ئەو شاخە بەرزانەیەوە بە بۆنەی ئاوی گلایەوە سروشتی بۆ ژێر زەوی سروشتی بەردەکانی چینە چینە بەردەکانی بەڵێ. توێژی سەرەوەی سازگارترین ئاوی ئەم ناوچەی دابین کردووە لە ڕێگەی ئاوەوە ئەوە پێوترێ limestone پێوترێ limestone کە ئاوەکە یەتەوە هەمووی ئەو توێژەی کە هەمانە ئەم توێژێ ئەم چینە درێژە بێتەوە بەرەو سەرچنار بەرەو بێستان سوور بەرەو سەرای سوبحاناغا تا تابینە ڕوات بەپێی چینە جیۆلۆجیەکەی بێت ئەم چینە بۆیە ئاوێکی زۆر زۆر سازگارمان هەیە بە هەمان شێوە هەمان بوو لە حەوزی بازیان هەمان بوو بەڵام بەداخەوە کارگەکان ئەوانیشیان تێکگاوە پاکژی ئەو ئاوایان تێکگاوە لە حەوزی شارەزووریشا بە هەمان شێوە ئاوی سەرچاوی ئاوی پاکمانە و زۆریشە بەڵام تێک بەڕاستی ڕۆژ بە ڕۆژ تێکیانەین ئەمە ئەمە یەکێکە لەو هەنگاوانە ئێمە لە ساڵی 2010ەوە ماستەر پلانمان هەیە بە سەیرەکەی ماستەر پلان بە ئارەزووی خۆیان ئەیگۆڕن، بە ئارەزووی گیرفان و بەرژەوەندی و کەڵەکەبوونی سەرمایەکانیان ئەگۆڕێت. ئێمە کێشەیە ماستەر پلان کە وەختی خۆی بە لە ڕێگەی کۆمپانیایەکی ئەوروپیەوە دانراوە، پلانی ئاو کراوە، پلانی کارەبا، پلانی سەوزایی، وزە، پلانی دابەشکردنی شار، کلتور هەموو ئەمانە دروست بوون تۆی لە پڕ هەمووی تێکەیت و هەموو یەکەی بە بیناسازی ئەبێ ئەمە بوەستێنرێ وەکو وتم 200 متر خانوویەکی 200 متری 50000 لیتر تەوێ چەند هزار 200 متریمان هەیە لە بینایە ئەمە یەک دووەم عدالەتی ژینگەیی عدالەتی ژینگەی و دادپەروەری ژینگەی زۆر گرنگە تۆ ئێستا لەم کاتەیە ئەوەی کە مڵکی گشتیە بیگەڕێنیتەوە بۆ مڵکی گشتی و بە شێوەیەکی دادپەروەرانە لەم ئەزمەیە لەم قەیرانەیە کە ڕووبەڕوو بەمانە بێتەوە ئاو دابەشکەین و سێم ئەبێ ئاگامان لەوە بێ ئەو نەخۆشی و لێکەوتە لێکەوتە تەندروستیانەی کە ئێستا ڕووبەڕوو بمانە بێتەوە ئەبێت چارەسەری ڕاستەوخۆی بۆ دابنین چونکە مناڵ و بەتەمەنەکان زۆر ناسکن لەم کاتەیە لەوەی کە ئاوەکانمان کێشەی تیا هەیە بەڕاستی ئەمانە دووچاری مەترسی گەورە گەورە ئەبنەوە وشک بوونەوە لەم وەرزە گەرمەیەشە ڕەنگە مردنی کتوپڕ نییە بۆ نمونە حکومەت ینی چاودێری بۆ نمونە ئەو غەسلانە بکا کە ئەم هەموو ئاوە بە فیڕۆیەن و ئەڕوا و جارێکە بەکار نایەتەوە. خۆی ئەویش ئەویش یانی ئەوەش بەڕاستی گرفتە یانی ئەویش ئاوێکی یەکێکە لە زۆر چە زۆرە. ئیدارەی ئاو ئەوەش ئەگرێتەوە چۆن سایکل بکرێتەوە ئەو بالضبط. ئاوە بچێتەوە خوارەوە پرۆژە بیرم یەت شەش ساڵ پێش ئێستا پرۆژەیەکمان هەبوو چۆن ئاوی تانجەرۆ سایکل کەینەوە بە کەمترین تێچوو چەند ئەندازیارێکی بەڕێز پرۆژەکەیان تەقدیم کرد هەر پرۆژەکە هینی نەما. ئەسەری نەما لەبەردەم لەبەرەوەی کە ئەمان بە دوای شتێک بەداخەوە حکوومەتی هەرێم بە دوای شتێکە ئەگەڕێت پارەی تیابێت پارەی تیابێت نەک ئەوەی خزمەت بکە بەڕاستی بۆ بۆ خزمەتکردن لێرە نین بەڕاستی بۆ ئەوەی کە ژینگەکەی سروشتەکەی ئاوەکەی سەوزاییەکەی هەمووی بکەن بە پارە و بتوانن بڕۆن سوودی لێبینن. یانی هەستەکەی ئەمان ئێرە بە شوێنی خۆیان نازانن. لە دواجارە مناڵی ئەوانیش ئەو هەوایە هەڵەمژن کە من هەڵێ مژم کەسوکاری ئەوانیش ئەو ئاوە ئەخۆنەوە کە من ئەیخۆمەوە. دەست خۆش بێ وەڵام من حەزەکەم ئاخێک قسە بچمۆ لای کاک دکتۆر ینی بەرنمەکەم کاتی نەماوە کاک دکتۆر ینی بۆ نمونە ئەگەر قەیرانێکی ئاوا ڕوو لە کۆڵن بکا لە ئەڵمانیا حکومەتی ئەو ئەو وڵاتە ئیدارەی ئەو شارە چۆن ئەمە چارەسەرەکا بەڕاستی؟ خۆی چەند نمونە ئاماژەی باشترمان هەیە کۆن وەزعەکەی فەرق دەکات لە باری کولتوریەوە لە باری سیاسیەوە لە باری زۆر شتەوە بەڵام با بگەڕێینەوە بۆ ئەفریقای جنوبی لە کیپتاون سەعاتی کاتژمێری سیفر بوو بۆ ئاو خەڵک بە یارمەتی حکوومەت بە یارمەتی خەڵک توانی ئەو کێشەیە لەسەر خۆی بەرێتە دەر یەکەم شت ئەوەیە کە تۆ لە هەموو ئەو جگانەی کە ئاو بە فیڕۆ دەچێت نەهێڵی یانی ئەو بەشەی کە مەربوط بە حکوومەتە لە دەرجەی یەکەمدا وەکو ئاماژەی پێکرا نیشتەجێبوونەکان شارسازیەکان ئەوانە دەبێ ئیدامە نەدرێ بەڕاستی بیرەکان دەبێ لێ نەدرێت چی دیکە مەسلەی ڕایسیکل ئەوەی کە بتوانانی بیگەڕێنەوە حتا لە زۆر شۆن هەیە فازلاوەکانی کە لە ماڵەکان دێتە دەرێ خاوێنی دەکەنەوە دووبارە بەکاری دێنەوە ئەو جگانەی کە غەسالەیە وەکو ئاماژەتان پێکرد ئاوەکانی لە کار دەکەنەوە لە پیشەسازیەکان ئاوەکان بەکار دەگرێتەوە لە کشتوکاڵیدا لە کشتوکاڵی جۆرێک کەڵک وەردەگیرێت کە ئاوی زۆر زۆر کەم مەسرەف بکە کەواتە تۆ دەتوانی بە بە ئۆلگویەکی کە لەوان هەیە بۆ نمونە بزانین ئەفریقای باشوور چی کردووە بۆ ئەو دۆخە کە توانی تێ بپەڕێنێ با بینین ئێمەش ئەوانە لەبەرچاو بگرین بەڵام مەسئەلەی بەرژەوەندی یەکجار زۆر موهیمە پرسیارە سەرەکیەکە لەوەیدایە کە بەرژەوەندی خەڵک لە پێشترە یا بەرژەوەندی دەستەڵاتداران؟ دەستت خۆش بێ هیچت نییە خۆ تۆ. نا ئەمەیە ئەوە بڵێم لە سلێمانیە 10هزار بیرمان هەیە. بەڵێ. سەیری کە لەگەڵ ئەوەی ئاستی ئاوەکان دابەزیون ئێستا هەنێک خەڵکانی بەداخەوە هەلپەرست هەڵەسن بە فرۆشتنەوەی ئاوەکە لە هی ماڵ و شوێنە تایبەتەکانی خۆیان لیستێکی 60 ژمارەی ئامادەیە کە بە دۆداچوون کرێ ئەم ئاوە لە جیاتیەوەی کە تۆ هاوکاری کۆمەڵایەتی بکەی دراوسێکەتی پێ بکەی کەچی سەرڕای ئەوە ئەی فرۆشتنەوە 60 بیر دەستنیشان کرا کە مڵکی ماڵە هی ماڵە هی شوێنی تایبەتە ئەچن نەیفرۆشنەوە بەڕاستی ئەمەش کارەساتە لەم ئەزمە و قەیرانە کە ئێمە ڕووبەڕوو بووینەوە خەڵکەکەش لەناو یەکتریا خەریکە یەکگرتوویی نامێنێت. جاران بەڵێ بەڵێ جاران ئەگەر لە گەڕەکێکا بۆ نمونە دراوسێکەی بێ ئاو بواە بۆ نمەگە کەسە بیرێ بووە یەکسەر ئاوەکەی هەیە بەڕاستی ئێستا ئەوش نەما ویستم یەک شت بڵێم من بیستم نازام تا چەنێت وازام وایشە یەکێک لە سیتیەکان ینی کارێکی باشەکە بۆ نمونەوە ئەوی کە بەکارێنێ ئەم ئاوە پاکەکاتەوە و باخ و باخچەکانی پێ ئاوەیە لە جیاتی و ئاوی کە بەکاربێنێ ئەمە کارێکی باشە خۆ ئەگەر زۆربەی یەکە نیشتە جێبوونەکان ئەمەکەن لە جیاتی ئاو پاکەکە یانی خەسارکەن ئەو ئاوەی کە بەکارێت و لە ناو زێرابە دووبارەکەن و دووبارە باخچەکانی پێ بۆ نامانە من زۆ زۆ سپاسانەکەم زۆ زۆ سپاس کاکسان زۆ زۆ سپاس بۆ دکتۆر مەنسووریش کە لەگەڵم بوون زۆ زۆ سپاس بۆ ئێوەش کە تاوەکو ئێستا بینەری بەرنامەکەن بەخواتان ئەسپێرم خواتان.